سەبارەت بە ڕۆڵی بەڕێوەبەرەکان زۆر پرسیار دەکرد لە ئێمە لەسەر ڕۆڵیان، لەسەر پێگەیان لە پرۆسی هەڵبژاردندا. لە ڕاستیدا ئەنجومەنی کۆمیساران بڕیاری داوە کە ئەو بەڕێزانەی کە کلیلی قوتابخانەکانیان بەدەستە و بەڕێوەبەری قوتابخانەکان تەنها ئەرکیان کردنەوەی بنکەی قوتاب ینی دەرگای قوتابخانەکانە، بەڵام بە هیچ شێوەیەک بەپێی بڕیاری ئەنجومەن ئەوان هیچ کاریگەرێکیان نابێت لەسەر ئەنجامی هەڵبژاردنەکان و ناو واژوویان وەرناگیرێت لەسەر ئەنجامی فۆرمەکان، تەنها ئەرکیان پاراستنی کەلوپەلەکانە و کردنەوە و داخستنی قوتابخانەکانە. و ئێمە لێرەشەوە لە ینی داوا دەکەن لەو بەڕێوەبەرە بەڕێزانە وەکو چۆن کۆمیسیۆن پێگەیەکی بۆ دانان لەوەی کە وەکو فەرمانبەری کۆمیسیۆن حسابی بۆ کردوون، ئەوان خۆیان بە دوور بگرن لە هیچ تێکەڵاوکردنێک و هیچ ئەرکێک کە لەلایەن کۆمیسیۆنە پێیان نەسپێردرابێت، چونکە دواتر دیارە لەلایەن لیژنەی بەدواداچوونەوە ئەگەر هەر بەڕێوەبەرێکی بەڕێز دەست بخاتە کاروبارەکانی کۆمیسیۆن یاخود بنکەی دەنگدان یاخود بەڕێوەبەری وێستگەکان، بێگومان ئیجرائاتی لەگەڵ دەکرێت و دوور دەخرێتەوە لەو قوتابخانەی کە بۆ دیاری کراوە. خۆی ڕۆڵی هەر یەک لەو بەڕێزانە دیاری کراوە، بەرپرسی بنکە کارەکەی دیاری کراوە پێی ڕێکارەکانی ئێمە، بەرپرسی وێستگە کارەکانی دیاری کراوە و ڕۆڵ و پێگەیان دیاری کراوە و ئەو دەسەڵاتی ئەوانە. بەڕاستی ئومێد دەکەین دەسەڵاتی خۆیان بەکاربێنن و بەپێی ئەو پەیڕەوەی کە دەسەڵاتی پێداون هەمان ئیش و کارەکانی خۆیان ڕایی کەن. تەنانەت بۆ زانیاری بەڕێزت ئەو مەوادە لۆجستیەی کە دێت دەبێت لەلایەن بە ڕێکخەری بنکەوە وەربگیرێت نەک لەلایەن بەڕێوەبەری قوتابخانە.